و سڵاو بۆ ئێوە بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە و بەرنامەی دیالۆگ. ئازیزان بابەتی بەرنامەی ئەمڕۆمان پرسی چەکدانانی پەکەکەیە. ئەمان هەیە بزانین کە ئایا گۆڕانکاری لە پەکەکەدا ڕوویداوە لە ڕووی ستراتیژییەوە یان هەلومەرجی سیاسی ناوچەکە وای کردووە کە پەکەکە پرۆسەی ئاشتی هەڵبژێرێت. هەروەک ئاگادارن بەڕێز عەبدوڵا ئۆجەلان چ بە ناردنی نامە و چ بە گرتە ویدیۆ چەندین جار خوازیاری چەکدانانی پەکەکە بووە. لەم بارەیەوە داوامان کردووە لە بەڕێز کاک ئەنوەر حسێن بازگر نووسەر و ڕۆژنامەوان کە لە بەرنامەی ئەمڕۆماندا حازر بێ و دیالۆگێکمان لەسەر ئەم بابەتە ببێ. هەروەها جێی باسیشە کە ئاماژە بەوە بکەم کە بەرنامەی ئەمڕۆی دیالۆگ لە جێگەی هاوکاری خۆشەویستم کاک مەحیا من ئەم بەرنامەیەتان پێشکەشەکەم. لەگەڵماندا بن بۆ بینینی ئەچینە لای کاک ئەنوەر. کاک ئەنوەر سڵاو لەبێ، زۆر سپاس کە ئامادە بووی لە بەرنامەی ئەمڕۆماندا، زۆر خۆشحاڵم بە بینینت جارێکی تر. زۆر سپاس بۆ تۆ ئوستاز، زۆر سپاس بۆ تەلەڤیزیۆنی کۆمەڵە. کاک ئەنوەر سەرەتا کە دەست بە پرسی چەکدانان بکەین، جارێ لە یەکەم شتۆ با بزانین ئەسن پەکەکە چەکی بۆچی هەڵگر لە ئەساسە ینی لە چ بارودۆخێک لە وڵاتی تورکیا حزبێک دێتە سەرکار کە لە دوا قۆناغەکانی لە یەکەم قۆناغەکانی دروستبوونیەوە دەست دەداتە چەک و خەباتی چەکداری. زۆر سپاس لە ڕاستە پێکەکە وەک خۆیان لە ساڵی 1970 دامەزراوە و لە ساڵی 1984 دەستی کردوتە خەباتی چەکداری. بەڵام ئەوەی کە لە مانیفستۆکەی خۆیاندا هاتووە کە ئەوان ئامانجی پارتی کرێکارانی کوردستان جگە لە دروستکردنی دەوڵەتێکی کوردی و جگە لە بیر و باوەڕێک کە هەیان بۆ بیر و باوەڕێک و حرەکەتێکی چەپ و مارکسیست لینیست ئەوان ئامانجیان ڕزگارکردنی گەلی کوردستان بووە لە ژێر دەستەی سیستەمی تۆتالیتاری تورک و ڕزگاربوونی گەلی کورد لەو نەهامەتیانەی کە بەسەری هاتووە لە پێناو بەدیهێنانی کوردستانێکی ئازاد و سەربەخۆ خۆیانیان وت. لە ڕاستیە ئەمە حەقیقەتیشی تیا بوو و پێش دروستبوونی پارتی کرێکارانی کوردستان مێژووی خەڵکی باکووری کوردستان مێژوویەکە پڕ لە نەهامەتی و ناسۆر و پڕە لە جینۆساید و قەتڵ و عام ئەو بە درێژایی مێژوو بووە بەڵام پارتی کرێکارانی کوردستان لە ڕاستیە توانم بڵێم وەکو حرەکەتێکی سیاسی چەکداری ڕووداوێکی گەورە بوو لە مێژووی باکووری کوردستان و دەور و نەخشی گەورەی هەبوو. ئوستاز من مەسەلەن چەند کتێبێکم نووسیوە لە یەکی لەو کتێبانە کە لە بەشێکی لە ناو ئەستەمبوڵ لەگەڵ خەڵک سازم کردو لەگەڵ نووسەران ڕۆژنامە نووسان لەگەڵ سیاسیەکان یعنی لەوێشا نووسیومە و باسم کردووە یعنی ئەڵێ هاوسەرەکان بەیەکەوە لە ماڵەکانی خۆشیان ناژنوێر نەیانتوانی بە کوردی قسە بکەن گومانیان لە یەکتر هەبوو و دەوڵەت تەنانەت ڕێی بە قسەکردنی زمانی کوردیش نادا بە جلی کوردیش نادا بە خوێندنی کوردی یعنی هەموو ئەوانە قەدەغە بووە بەڕاستی ئەگەر مێژووی دەوڵەتی تازەی تورکیا بخوێنێتەوە پڕە لە جینۆساید قەتڵ و عام و کوشتاری بێ بەزەیانی خەڵکی کوردستان و باسی سەردەمی ئیمپراتۆریەتی عوسمانی ناکەم لە 600 700 ساڵی ڕابردووە کە چی کردووە بەڵێ باسی ئەو ناکەم کە ئەگەر ئەو تاریخە بخوێنیتەوە پڕە لە تاریخێک کە بەردەوام قەتڵ و عامی گەلی کوردووە بەردەوام خەڵ سەرکردەکانی کوشتووە بەردەوام هەرچی بۆیە دروستبوونی پاکە دەرەنجامی ڕەتفعلی ئەو هەموو فشارە سیاسی و ڕۆحی و فیزیکی و ئەو بوو کە لەسەر گەلی کورد هەبوو و شوێنی خۆشی گرت و پەکەکە چەکیان بۆ هەڵگر کە بتوانن خەبات و تێکۆشان بکەن وەک هەموو حرەکەتێکی سیاسی کوردی و ئامانجیان وەک وتم بەدیهێنانی کوردستانێکی سەربەخۆ و دەوڵەتێکی خۆشیان لە مانیفێستەکانی خۆشیانە دواتر لە ئەجێندا و کاری خۆشیانە ئەیان وت مەسەلەن کوردستان کوردستانی گەورەیە ئێمە کوردستانی ئێمە مەبەستمان ڕزگارکردنی باکووری کوردستانی هەر چوار پارچەی کوردستان و هەموو شوێنێک لە کوردستان لە هەر چوار پارچەکە هی ئێمەیە یعنی مەسەلە مڵکی گەلی کوردە هەموو هێزێکی سیاسیە توانێ جێگە و پێگەی هەبێ موقعەتی هەبێ و لە ڕاستیا لەو سەردەمەیا دروستبوونی پەکەکە کارێکی گرنگ بوو و هەرچەندە مەحاڵ بوو لە بەرامبەر ئەو فاشیزمەی تورکیا مەحاڵ بوو بەڵام دەور و نەخشی گەورەی گێڕا لەو لەو هەلومەرجەیە و چەک وتی چەک چەک هەڵەگرین لە پێناو ڕزگاری گەلی کوردستان لە پێناو بەدیهێنانی مافەکانی لە پێناو ڕزگاربوون لەو فاشیزمەی تورکیا. بەڕاستی لەو هەلومەرجە ئینسان ئەبێ واقعی بێ کە دروستبوونی پارتی کرێکارانی کوردستان هاوکێشەی بوون و نەمانی گەلی کوردی گۆڕی و سەرنجی باکووری خەڵکی باکووری کوردستان و ناوچەکەشی بۆ ڕاکێشا کە پێکا هێزێکی کاریگەری گەورەیە و معلوماتی جەنابت پێشەوەش هێزی زۆر هەبوون لە باکووری کوردستان مەسەلەن جگە لە حزبی سۆسیالست و جگە لە مەسەلەن ڕێکخراوی وەکو کاوە و کەدەکە و پەدەکە و ئەوانە بەڵام ئەوانە نەیانتوانی وەکو پێکاکە سەرنجی کۆمەلگای جیهانی ناوچەیی باکوور و کوردستانی ڕاکێشن بۆ خۆیان و ئەو دەور و نەخشە گرنگیان هەبێت لەو هەلومەرجە. زۆر باش کاک ئەنوەر لە دەستپێکەوە کە خۆشتان باستان کرد لەسەر ئەو ئەساسە دامەزرێت هەر خۆی بەڕێز ئۆجەلان لە نووسراوەکانی ئاماژە بەوە ئەکات کە ئێمە لەسەر ئەم ڕستەیە پەکەمان پێکهێنا کە کوردستان داگیر کراوە واتە لە خواستی سربەخۆی و دەوڵەتێکی کوردیەوە ئێستا بەدواترا پەکەکە ڕفۆرمی تیاکرێ ئیسلاحاتی تیاکرێ لەوێ هەنێک گۆڕانکاری لە استراتیژیادا مانێ تۆزێک ئێستا بگوازینەوە بۆ ئەو خەتە زمانە بینە ئەملاترەوە چ گۆڕانکاریایەکی لە ستراتیژی خۆیان کردووە تا بێ ئێستا کە گەیوە بە پرۆژەی ئاشتی؟ لە ڕاستیا پاکە ئەبێ بڵێم لەگەڵ ئەو هەلومەرجە سیاسی و دژواریانەی کە بۆی هاتوتە پێش بەردەوام توانیوێتی خۆی بگۆڕێ و خۆی بگونجێنێ لەگەڵ ئەو هەلومەرجە سیاسیە سیاسی تورکیا و ناوچەکە مەسم بە تایبەتی ئەو ئاڵوگۆڕانە لە دوای دروست لە دوای دەستگیرکردنی ئۆجالان و لە دوای دەرپەڕاندنی لە سووریا 98 و دوای دەستگیرکردنی لە شوباتی 99 لە کینیا وردە وردە پارتی کرێکارانی کوردستان ناوی خۆی گۆڕی مەسەلەن وتی وردە وردە ئەوەیان دا بە گوێی کادر و لایەنگران و خەڵکا کە ئەوان لە دەوڵەتی سەربەخۆی کوردستانەوە داوای کۆنفیدرالیزمی دیموکراتیک ئەکەن و ناوی پێکەکەیان گۆڕی بە کۆنگرەی گەلی کوردستان و دوای ئەوە دیسانەوە ئاڵوگۆڕی تریان کرد دیار بۆ هەموو ئەوانە بۆ بوو کە ئۆجالان بە جۆرە لە جۆرەکان ڕەزامەندی نیشاندا بوو یا پێی باش بوو بەڵام لە هەر حاڵدا ئەوانە نەیتوانی مەسەن تورکیا بە قەنەعات بگەێنێ و لە ڕووی فکریەوە وەکو وتم پارتی کرێکارانی کوردستان لە کۆنگرەکانی سەتای خۆیان وەکو حرەکەتێکی چەپی مارکسلینیست بۆ ڕزگاری کوردستان و هەموو ئەو ڕەمز و لۆگۆوانیان بەکارهێناوە کار حرەکەتێکی چاپ لە دنیای بەکارهێناوە و لەگەڵەوەشە جەختیشیان لەسەرەوە کردەوە کە ئێمە داوای وەکو تۆ کوردستان داگیر کراوە ئێمە داوای دەوڵەتێکی سەربەخۆکەین بەڵام وردە وردە ئەم ئاڵوگۆڕانە بەردەوام بوون تا ئەم چەند ساڵانەی دوایی بە تایبەتی مەسەلەن ئەنزیمەی فکری پێکاکە و عەبدوڵا ئۆجالان بە دوای لە 2010 لە زیندانی ئیمرالی بە تەواوی ئاڵوگۆڕی بەسەر هاتووە و ئەمانەشی هەمووی لە مانیفستۆی شارستانیەتی دیموکراتی بە تایبەتی لە بەرگی پێنجەمی تە ڕووکە ئێمە وازمان لە حرەکەتێکی چەپ و مارکستی هێناوە ئەوەی کە ئەمان وت مەسەلەن دوای ئەوەی کە ئەمان وت باشوور باکوور ڕۆژهەڵات ئاپۆ سەرۆکی وڵات وازیان لەوە هێناوە و دەوڵەتی دەوڵەت نەتەوەیان ناوێ و خودی ئۆجالان لە مانیفستۆی شارستانی دیموکراسیە بە مەترسی ئەزانێ بە هێنانەکای سەرکوت و ئیستیبدادی ئەزانێ و بە مەترسی ئەزانێ لەسەر پرسی دیموکراسی لەبەرەوە داوای خۆسەری دیموکراسیان کرد ئەمە ئەمە گەورەترین تەحول بوو لە فکری پەکەکە و عەبدوڵا ئۆجالاندا ڕوویدا لە دەوڵەت نەتەوە بۆ خۆسەری دیموکراسی کە لە خۆسەری دیموکراسیشا بەڕاستی مافە نەتەوەیەکان دیاری نەکراوە تەنها ئەوەیە کە لە ڕێگای ڕێکخراوی کۆمەڵگای مەدەنیەوە لە ڕێگای بەدیهێنانی ئازادی و دیموکراسیەوە ئەتوانێت گەلی تورک و کورد برابن. لەم مانیفستۆیە ئەمەی کە ئێستا ئۆجالان لە چەند ڕۆژی ڕابردوو حتمما تۆش قسە لەسەرەوەکەی باسی کردووە و داوای کردووە لە پێکاکە بێگومان ئەوە لە مانیفستۆی شارستانی دیموکراتیە لە ساڵی 2010 لە ئیمرالی لە ژووری ئف نووسیوێتی هەموو ئەم قسە و باسانەی ئێستایکە لەنا ئەو کتێبەیە تهدیدی کردووە دەستنیشانی کردووە و بە وردی قسەی لەسەر کردووە بە نظری من ئێستا هاتوتە سەرەوەی کە نەک هەر دەوڵەتی نەتەوەیان ناوێ نەک هەر دەوڵەتی کوردستانی گەورەیان ناوێ بەڵکو داوای تەنها خۆسەری دیموکراسیەکەن کەەوەش بەڕێ من تحولێکی گەورەیە کە ڕەنگە قابلی ڕەخنەش بێ نەک لەبەرئەوەی کە دەوڵەتی نەتەوەی ناوێ. بەڵکو قسەکە لەسەرەوەیە کە خولە لە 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 دوایین وتاری دەرکەوتنی عەبدوڵا ئۆجالان دوای 26 ساڵ لە چەند ڕۆژی ڕابردوو وتی ئێمە ئەو ئامانجەی کە بۆی تێکۆشاین و چەکمان بۆ هەڵگرتبوو لە پێناو ڕزگاری کوردستان ئامانجەکان بەدی هاتووە و گەلی کورد مافەکانی بەدەستهێناوە یانی ئەمە بەڕاستی بە شوێنێک قابلی ڕەخنەیە کە هەموو مافەکان کامە مافەکانی گەلی کوردستان بەدی هاتووە لە باکووری کوردستان ینی مەسەن هەڵبژاردن بۆ هەڵبژاردنەوەن ئەندام پەرلەمانەکان نەخرێنە زیندان بەشێکی زۆری سەرۆک شارەکان شارەوانەکانی هەڵبژێردراوی خەڵق قیومیان بۆ دانراوە و زیندانەکانی پڕن لە زیندانی کراوەکانی کەچەدە و و ڕێکخراوە جۆراوجۆرەکان و هەدەپە و بەدەپە و دەم پارتیش بە ئێستاشەوە و دوای ئەوە مەسەن ڕۆژانە بەردەوام بەردومانی هەرێمی کوردستان و بارەگەکانی پارتی کرێکارانی کوردستانەکە و خۆشتان نزانم چ قەتڵ و عامێکی کردووە لە ڕۆژئاوای کوردستان و زیندانەکانی تورکیا باز لەوە کرێکە نزیک بە هەفتە هزار زیندانی خۆپشاندانەکانی ڕابردوو و سەردەمی کودەتاکە و کوردەکانی تیایە و لە ناو دەستوری تورکیا هیچ پێگە و مەوقعیەتێکی نەک هەر گەلی کورد هەموو پێکهاتەکانی تر نییە لە دەستوری تورکیای ئەڵێ گەلی تورک گەلێک لە تورکیا ناوی گەلی تورکە وە زمان زمانی ڕسمیە ئەوش لەبیر نەچێ وستاز ئەم ئەم سیستەمە سیاسی تورکیا مەسەلەن بەردەوام جەختیان لەسەرەوە کردوتەوە بە تایبەتی لە مانفستی ئاتا تورکە ئەوان ئەڵێن ئەڵێن تورکی بەختەوەرەوەیە کە لە گۆڕستانە و دەوڵەتی کوردی ئەگەر لەسەر مانگ هەبێ ئێمە دژین کوردی بەختەوەر بەڵێ کوردی بەختەرەوەی کە لە گۆڕستانە ئەمە ئەمە مانیفستۆیە وانی ئەوە نییە بڵێ قسەیەکی تەوێ و کاریان لەسەر کردووە بارحاڵ ئێستا بە نظری من تحولێکی گەورە کە ناتوانین بڵێن پۆزەتیفە ڕوویداوە و جەدەلی گەورەی دروست کردووە لە ناو مەسەلەن بەشێکی زۆری دنیا و کوردستان و نووسەران و ڕۆشنبیران و سیاسیەکان کە پێیان وایە ئۆجالان تحولی گەورە بەسەر فکریە هاتووە بەڵام مەسەن ئایا تحولە فعلەن بەرجەستەی خوێندنەوەی واقعی سیاسی کۆمەڵگای کوردستان و شۆڕشەکە و هەلومەرجەکەیە یان لەژێر کاریگەری 26 ساڵ زیندانی میتی تورکیایە لە تورکیا. زۆر باش کاک ئەنوەر باس لە دروستبوونی پەکەکە پەکەکە بۆچی دروست بوو و بۆچی دەستی دایە چەکۆمانە فەرموتان کە کەش و هەوای سیاسی و مەدەنی وڵاتی تورکیا بوو هەموو سەرکوت و خەفەقانە کە لەوێ بووە وای کردووە کە هێزێک سەرباقیەوەی کە ئاماژەتان بەوە کرد هێزی تریش بووە بەڵام هێزێکی وەک پەکەکە دێت و ئەم تاکتیکە لە شۆڕش و خەبات بەکارێنێ با بزانین ئایا تا بە ئێستا ئەوە باسمان لە پەکەکە کرد کە لە ڕووی استراتیژ و گۆڕانکاری بەسەر هاتووە لە دوسێزار تا بە ئێستا گۆڕانکاریانەی کردووە کە ئاخرەکە ئێستا گەیوە بە پرۆژەی ئاشتی بەڵام ئەو کەش و هەوا و فەزای کە لە تورکیا بووە پێش دروستبوونی پەکەکە و ئەو هەموو سەرکوتێک کە بووە ئایا تا بە ئێستا گۆڕانکاریی وای تیا دروست بووە کە پەکەکە بچێتە قۆناغێکیەوە بۆ نمونەی مابینن کە هەر جەهەپە بۆ خۆی ئێستا زۆربەی شارەوانیەکانیان کە بەڕێزتان ئاماژەتان پێکرد ڕەوانەی زیندان کراون کەش و هەوایەکی ئاوا هەیە هەموو سەرکوت و ئینە هەیە ئەبینی جاپە خەباتی چەکداریشی نییە مەسلەی چەک نییە ئەتوانین بەنەوەیەک بڵێن تورکیا مەسلەکەی چەک نییە لەسەر ئەوە کەمێک باسی بکەین لەسەر تورکیا لە ڕاستە تورکیا لەگەڵ ئەو هەموو انتقاد و ڕەخنە و پاسیڤەتی کە ئێمە ئەیزانین و هەیەتی دەواازەیەک هەیە بۆ مەسلەی دیموکراسی یانی ئەوە واقعەتی تایە جا لەژێر فشاری پێکەکە و شۆڕشی خەڵکی کوردستان بووە لە لە ڕێگەی فشاری یەکێتی ئەوروپا و چاوەڕوانی لە ئەندامێتی یەکێتی ئەوروپا بێ لە ژێر فشاری کۆمەڵگای نێودەوڵەتی بێت تا ڕادەیەک مەسەلەن بەڵگەکەشەوەیە کە لە ماوەی ڕابردوودا لە ماوەی چەند ساڵی ڕابردوودا ڕێگای داوە بەردەوام بە نوێنەرانی سربەخۆی کورد یان بە حزبی سیاسی هەرچەندە بەربەستی لە سەدا دەی بۆ دانابوون بەڵام مس ئەمانە لە ڕاستیە بە واقعی نوێنەرایەتی خەڵکی باکووری کوردستانیان کردووە ئەم ئەم حرەکەتە سیاسیە کوردیانە ئەڵێم کە بێگومان لەژێر هەژمونی پەکەکەیا بوون. لە ژێر هەژموونی پەکەیا بوون. کەچی ئێمە ئەمە نابینین لە کۆماری ئیسلامی ئێران. ئێمە ناتوانین بڵێین ئەو خەڵکانەی کە خۆیان هەڵەبژێرن نوێنەرایەتی حەرەکەتێکی سیاسی ئەکەن و نوێنەرایەتی بزوتنەوەی ڕزگاریخوازی بە ڕۆژهەڵاتی کوردستان ئەکەن. بەڵکو ئەمانە بە جۆرە لە جۆرەکان نوێنەرایەتی کۆماری ئیسلامی ئێران ئەکەن و یا لە سووریا بە هەمان شێوە بووە. لە سەردەمی بەعسیشا لە عێراقا بە هەمان شێوە بووە، بەڵام لێرە لە ژێر فشاری کۆمەڵگای نێودەوڵەتی و شۆڕشی پەکەکە و لە ژێر فشاری کۆمەڵگای مەدەنی لە باکووری کوردستان بێگومان دەروازەیەک هەبووە بۆ ئەوە و دوایەوە مەسەن تورکیا بەو هەموو ئیمکاناتە سیاسی و ئەسکەری و سەربازی و لۆجستی و مخابراتی هەیبووە لە لە ماوەی 46 تا 50 ساڵی ڕابردوو نەیتوانی پێکە لە ناوبەرێ بەڕاستی ئەوەش دیارە فاکتی تایبەتی هەیە لەوەی کە پشتیوانی گەورەی ناوچەی و نێودەوڵەتی لە پێکەکە و ئەو هەموو ئیستیبداد و قەتڵ و عامی باکووری کوردستان دەرەنجامیەوەیە بەڵام بە نەزەری من ئێستا من ئەوەی ڕابردوو کە ڕووی داوە تا تا هاتنە پێ هاتنە پێشەوەی پرۆسەی بە ناو ئاشتی تورکیا کە لە ڕاستی ئەم پرۆسەی ئاشتی نییە پرۆسەیەکە تورکیا خۆی داوی ناوە کۆتا پرۆسەی لە نابردنی تیرۆر یا کۆتایی هاتنی تیرۆر وای ناوەنێ چ باخچەلی و چ ئەردۆگان و چ کە هاکان فیدان و چ ئیبراهیم کاڵن و چ پەرلەمانی تورکیاش ناویان ناوە پرۆسەی کۆتایی هاتنی تیرۆر. ئەگەر وای دانین با بڵین پرۆسی ئاشتیشە لەو کاتەوە ئێمە لە ماوەی ئەم لە 2024ەوە کە لە تۆقەکەی مەسەلم باخچەلیەوە لەگەڵ ئەندامانی دەم پارتی دەستی پێکردووە تورکیا ئەوێ وا خۆی نیشاندا کە باوەڕی بە مەسلەی کورد هێناوە و ئۆجالانی وەکو نوێنەری ئەم حرەکەتە قبول کردووە و ئەوێ لەگەڵ پێیەکە بگاتە ئاکام بەڵام ئەمانە کەی ڕوویدا ئەمانە یەکیان لە ژێر کاریگەری ڕووداوەکانی حوتی ئۆکتۆبری 2024 و و دوای هەشتی دیسەمبەری ڕووداوەکانی ڕوخانی بەشار ئەسەد ڕوویداوە کە بە نظری من تورکیا لە هەموو ئەمانە دەور و نەخشی هەبووە یان ئاگادار بووە بۆیە ئەم هەنگاوانەی تورکیا یەک بەڕێی خۆم پێشتریش وتومە ئەوەیە کە تورکیا ئەیزانی کە ئاڵوگۆڕێکی گەورە لە منتقەکەیە لە ناوچەکەی ڕووەدا بە تایبەتی لە سنوورەکانی ئەو بە تایبەتی هەم ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر و هەم مەسەلەن ڕوخانی بەشار ئەسەد تورکیا ئەمەیە زانی بۆیە ها لەژێر ناوی پرۆسەی ئاشتی ویستی ئەو فشارانەی کە پێکەکە لەسەریەتی ئەو فشارانەی کە ناوچەکە لە ڕێگای پەکەوە لەسەری دانێن و ئەوەی کە وەکو کارتێکی تاکتیکی بەکاری بێنێ خواستەکانی گەلی کورد لە ناو بەرێ و ڕۆژاوای کوردستان لەوە زیاتر گەشە نەکا بەڵام سەیرەکەوەی ئوستاز ئەم بۆچوونانەی ئەردۆگان و دەوڵەت باخچەلی و دەوڵەتی قوڵی تورکیا لە ناو خودی کتێبەکەی ئۆجالانیشا جێگە و پێگەیان هەیە باس کراوە دروست یعنی عەبدوڵا ئۆجالانیش بە جۆرە لە جۆرەکان کە وا تێیەگەی کە ئاگاداری ئەم ڕووداوانە بووە ئەبێ مەسەلەن ئەڵێ ئێمە لەگەڵ ئیسرائیل دۆستین و ئێمە لە باسی تاریخی ڕابردووە کاکە مەسەلەن نەبوغەز نەسر چۆن پەلاماری جولەکانی داوە لە عێراق و کوردەکان دیفاعیان لە جولەکان کردووە بۆیە ئەڵێ ئێمە پێویستە لە ئیسرائیل نزیک بینەوە و ئەوەش ئەڵێ لە ناوچەکەیە ئەڵێ لە ناوچەکەیە دوو دەوڵەتی بەهێز دروست ئەبن و هەژموونی گەورەیان ئەبێ ئیسرائیل و عەرەبستانی سعودین و تورکیا و ئێران ڕۆڵیان کەم ئەبێتەوە بۆیە لە ناو کتێبەکەیا 2010 ئەڵێ داوا ئەکەم لە دەوڵەتی تورکیا لەگەڵ ئێمە ڕێکەوێ هاوپەیمانێتی بکە لە نێوان کورد و ترک ئاش بینەوە ئەگەر تورکیا ئەمە ناکە ئێمە ناچارین پەنا بێنە پار ئیسرائیل ئەبین ئەڵێ دقیقە ناواڵێ ئەڵێ ئەگەر تورکیاوە نەکا کورد و ئەمریکا و ئیسرائیل ئەبن بە هاوپەیمان لە ناوچەکەیە. بۆیە بە نەزەری من ئەم کتێبانە و ئەم تێگەیشتنانە و ئەم ئەم خەتە ئەم ئەم تێگەیشتنە هاوبەشەی نێوان ئەردۆگان و عەبدوڵا ئۆجالان و کتێبەکانی ئینسان ئەخاتە گومانەوە مەسەن چۆنە ئاوا هەردووکیان هەستیان بەو مەترسیانە کردووە. بۆیە بە نەزەری من ئەم پرسەی کە تورکیا دەستی داوەتێ بە خواستی خۆی نییە و قەناعەت و باوەڕهێنانی نییە بە مەسەلەی گەلی کورد. و بە چارەسەرکردنی پرسی کورد بە دیموکراسیانە و ئاشتیانە، ئەوەندەی ئەترسێ لەو هەلومەرج و ئاڵوگۆڕانەی ناوچەکە کورد دەستکەوتی گەورەی هەبێ و لانی کەم مەترسی لەسەر لە ترس زۆرتر لەسەر ڕۆژئاوای کوردستانە و هەموو هەوڵێکی خۆی داوە. مەسەلەن ئێوە ببینن لە دوای ڕووداوەکانی بەهاری عەرەبی لە 2011 و لە دوای دروستبوونی کانتۆنەکانی خۆراوی کوردستان لە 2012 تورکیا چی نەکردووە؟ داعشی دروست کردووە پەلاماری داوە و دامیسان دوایەوە ئەنواع گروپی مرتەزەقە و بەکرێگیراوی وەکو سوپای سوریای ئازاد و وەکو ئەم ئەحمەد شەرعی کە ئێستا سەرۆکی سووریایە و وەکو دەیان گروپی تورکمان و شیعە و کوردی بەکرێگیرای دروست کردووە بۆ پەلاماردانی ڕۆژاوای کوردستان درێغی لە هیچ نەکردووە و بە دەیان هەزار کەسی شەهید کردووە لەو ناوچەیە باشە. ئەو جێگە لەوەی لە باکووری کوردستان ئامانجەکە کاتێک زانی لە ڕێگای سەربازیەوە ناتوانێت ڕۆژاوی کوردستان داگیر بکە باشە هاتووە لە ڕێگای بە ناوی پرسی دیموکراسیەوە ئەیەوێ ئۆجالان بڵێ بە ڕۆژاوای کوردستانیش بڵێ چەک دانێن کۆتایی پێبێنن وەکۆی کە ئێستا بە پارتی کرێکارانی کوردستان ئەڵێ ڕۆژنامەنووسێکی تورک ئەڵێ ئەوەی تورکیا لە ماوەی پ ساڵی ڕابردوو لە ڕێگای عسکەری و مخابراتی و هەواڵگری و چی چیەوە بۆی نەکرا ئەوێ لە ڕێگای ئۆجالانەوە بەدەستی بێنێ بۆیە مەسەرم بەشێ لە قسەکانی بەڕێز ئۆجالان جێگای گومانە باڵم جێگای نیگەرانیە کە لە دوایین قسەکانیا وتی وەک وتم وتی ئێمە بۆیە ئەو ئامانجە کە چەکمان بۆ هەڵگرتبوو بۆ بەدیهێنانی ڕزگاری گەلی کوردستان بەدی هاتووە مثلەن ئایا وایە کاگەنوەر ئێستا لەم بەو تۆزیحاتانەی جەنابت بینە سەر باسی ئەو هێزانەی کە ئێستا لە پەرلەمانە لە تورکیا توانن بە شێوەیەکی وەی کە وتان دەواازێکی دموکراسی لە کەماکان لە تورکیا بازە ئەگەر نیمچە دموکراسیەکیش بێ جێ ئەوەی تیا هێزایەکی بۆ نمونە وەک دەم پارتی لەوێ لە ڕێگەی پەرلەمانەوە خەریک بن ئایا پێتان وایە دوای هەڵوەشانەوەی پەکەکە ئەم پرۆسی ئاشتێکە بەڕێوە بچێت و ئەمانە ئایا دەم پارتیە توانێت هاوسەنگێکی هێز بێت لە تورکیا لە پەرلەمانە بتوانێت لانیکەم ئەو مافانە دەست دەستەبەرکات؟ دای وساس عەبدوڵا ئۆجالان خۆشی پێی وایە ئەو لە سەتا دەی کە بەربەستە لە بەردەم هەڵبژاردنەکان بۆ هەرێزێکی سێ ئەتوانێت بیگەێنێتە سەتا 20 هەنی بە واتایەکی ترەوە حەو پەنجا حەو کورسی ئێستا دەم پارتی هەیەی بگاتە 115 کورسی و بەوە توانێت ڕۆڵی گەورەی هەبێت لە ناو پەرلەمان. ئەمە لە ڕووی ماتماتیکیەوە ڕاستە بەڵام لە ڕووی سیاسیەوە و لە ڕووی واقعی تورکیاوە ئێمە ئەوە نابینین مەسەلەن قسەکە لەسەرەوەیە کە پەرلەمانی تورکیا یان دەوڵەتی تورکیا باوەڕی نهێناوە بە بەدیهێنانی مافەکانی گەلی کورد مثلەن وەکوتم هیچ کام لە بەندەکانی دەستوری هیچ حەق و مافێکی تیا نییە بۆ گەلی کورد و ئێستاش بەم حاڵەشەوە کە ئەوە نزیک بە ساڵێکە گفتوگۆیان دەست پێ کردووە تورکیا چه هەنگاوێکی ناوە مەسەەن زۆربەی چاودێرانی سیاسی و زۆربەی ئەوانەی کە متابعی ئەو بارودۆخن دەپرسن مەسەەن لە بەرامبەر ئەو مەسەەن ئەو هەموو هەنگاوانەی پێکەکە ناوێتی بە هەڵوەشانەوەی خۆی بە گۆڕینی ناوی خۆی بە کۆتایی هێنان بە خەباتی چەکداری و وەکو تۆش باس کرد لە پێشەکیکە بە دانانی چەکەکانیشان لە ئەشکەوتی جاسەنە کە بە جۆرە لە جۆرەکان مەسەلەن بۆ خودی ئەو ئەو گەریلایانی کە چەکانیان دانا چەنە نیگەرانی بەدەم و چاویانەوە دیارە ئەمە ئەمە بۆ سەرکردایەتەکەشیان ڕاستە و بۆ باکووری کوردستان و بۆ بۆ هاوڵاتی کوردیش ڕاستە خۆ ئەمانە خۆ هەموو گەلی کورد لە باکووری کوردستان و هەموو خەڵکی کوردستان لە پارچەکانی کوردستان خۆ هەمووی لایەنگری پەکەکە و سیاستی پەکەکە تەید ناکە بەڵام قسەکەی ئەو نیگەرانیانیان لەوە سەرچاوە دێ و کە ئەمە بە جۆرە لە جۆرەکان بێ ئاکامی پێوە دیارە و ئەمە مافەکانی خەڵک بەدی نەهاتووە یعنی قسەکە لەوە سەرچاوەگرێ بە نظری من قسەکەوێت تورکیا ئەگەر نیەتی باش ئەزانی کاکەین با مەسەلەن چەند نمونەت بۆ بێنمەوە مەسەلەن لە دەورانێکە لە ڕێکەوتنی نێوان نینسۆن ماندەلا و سیستمی ئاپارتای لە ئەفریقای باشوور چی ڕوویدا ڕێکەوتنێکی زۆر باش ڕوویدا و مەسەلەن نیسۆن ماندێلا دوای بوو بە سیمبولی ئاشتی خەڵاتی نۆبڵی وەرگر لەگەڵ دیکلێرک و بوو بە چی بە سەرۆک کۆماری ئەفریقای باشوور وایە ڕاست بوو بە سەرۆک کۆمار باشە لە چارەسەری کێشەکانی ڕێکخراوی ئیتای کۆماری ئێرلەندا جێرمی ئادەم دوای بوو تەنانەت تا سەرەک وەزیرانیش ڕۆشت دوای کە چەکانیان دانا و پرۆسی ئاشتی دەستی پێکردەوە لە ئێرلەندای باکوور باشە لە فەلەستین ڕێکەوتنی کام دیڤیدی نێوان یاسر عەرەفات و شمعون پیرۆز و ئیسحاق ڕاوین و وەرگرتنی خەڵاتی نۆبڵیان یاسر عەرەفات بوو بە هەموو شتێک لە فەلەستین ئەو حرکەتەکەی بوو گەندەڵ بۆ گەنا لە ڕاستیا لە ڕێی ئەو پرۆسی ئاشتی و یاسر عەرەفات بە زۆرتریش ناسرا و زۆرتریش دەستکەوتی بەدەهێنا و ئەمریکا و ئەوروپاش لە لیستی تیرۆر دەریان کرد و مامەڵەشیان لەگەڵ کرد باشە لە 2012 تا 2016 ڕێکەوتنی نێوان حرەکەی فارک و دەوڵەتی کۆڵۆمبیا هەبوو ئێستا حرەکەی فارک لە ناو سیستەمەکەی دەور و نەخشی گەورەی هەیە و ئەوانە و زۆر نموزەجی تری لە دنیاە دی باشە ئایا تورکیا ڕێگادا ئۆجالان سەرۆک کۆماری تورکیا بێ ڕێز و زەرا بێ؟ بەڵێ ئێستا پرس باسەکە لەسەر وایە ئایا ڕێگە بە ئازادبوونی جەستەیی درێ هەتا؟ ئەموو ئەو ڕووداوانەی کە دیومانن ئەو ڕێکوتن و فاوەزاتانەی کە بووە مەسەلەن ئەم کارەکتەرە سیاسیانە لە وڵاتەکەیە وەکوتم هەندێکیان بوون بە کارەکتەری یەکەمی ئەو وڵاتە مەسەن تورکیا ڕێگادا ئەبڵاوجالان چی بکە وەکو تۆ ئەبڵاوجالان هێشتا دەوڵەت ڕێگای نەدا ئازاد بێ و تەنانەت بۆ ڤیدیۆیەکی 22 دقەیی کە گرتوێتی وینی کردووە دەزگای میت و موخابەراتی تورکیا هەزاران جار چاودێریان کردو و تەماشایان کردو و بینیویانەتەوە و خەڵکی پرۆفشناڵیان هێنا نەوەکە لە شوێنەکان نقطەیەکە بێ قسەیەکە بێ دێ مثلەن و ئەو قسانەش کە خۆیان ئەیانێ پێیان خۆشە بێگومان نایڵن فاریزەیەک لەوە زیاتر بڵێ و بێتە دەرەوە باشە ئێ مەسەن ئەم دەوڵەتە چۆن ئەکرێ مەسەلەن ینی ئەوەنە گەشتبین بی بەرامبەری کە مافەکانی خەڵکی کوردستان بەدیێنێ و خەبات و تێکۆشانی پێکاکا و مەسەلەن دەیان هزار گەریلا کە شەید بوون بە ئاسانی بڵێ دەوڵەت تورکیا مافەکانی گەل یعنی من بۆ خۆم باوەڕم وایە کە تورکیا ناتوانێت دەوڵەتێک بێ مافی خەڵکی کوردستان بسەلمێنێ بەڵام کە تۆ ئەڵێ بۆچی دەستی داوەتان پرۆسەیە ئەرێ ئوستاز بام پێ بڵێم مەسەلەن ئاک پارتی لە حکمی نزیکەی 20 ساڵی خۆی گەورەترین دەستکەوتی بۆ تورکیا بەدیهێناوە بڵێ چۆن ئەوە جگە لە ڕووی ئابووریەوە گەشەیەکی زۆری کردووە ینی هەنگاوی گەورەی ناوە ڕەغمی ئەوەی هەڵاوسان لە دراوەکەی هەیە بۆ هەیە هەموو قەیرانانی کە بەڵام بەڵام زۆری بەڵام دوایەوە مەسەلەن سیرکە هەموو ئەوەی کە خۆیان ناون دوژمنەکانیان منافسەکانیان ڕکابەرەکانیان مەسەڵ فەتحوڵا گولەنی کۆتایی پێهێنا باشە دەوڵەتی قوڵی مەترسیداری کۆتایی پێهێنا کودەتای عسکەری کۆتایی پێهێنا بە دەیان هزار کەسی خسۆتە زیندانەوە باشە بەشێ لە کێشەکانین لەگەڵ منتەقەکە حل کردووە و پەلوپۆی هاویشتووە بۆ مەسەلەن لە لیبیا پشتیوانی لە گروپی سەڕاجەکە بە خاتری ئەهمیەتی غاز و نەوت لە ئاوەکانی دەریای سپی ناوەڕاست و ئێستا لە سۆماڵ خەریکی دەرهێنانی غازە باشە و لە سووریا دەخالەت دەکا هەژمون و هەیمەنەی هەیە و قوبروسی لە 74ەوە داگیر کردو بە بەشێک لە خۆی زانێ بەشی باکوورەکەی و مەسەلەن لەگەڵ رووسیا هاوپەیمانەتیەکە و بۆ بەکارگەی بەرەمێنانی درۆنی گەورە لە منتەکە باشە یعنی بەواتایەکتر کێشەیەک کە هەیبوو کێشەی کورد بوو کێشەی پارتی کرێکارانی کوردستان بوو ئەمەشی بەو شکڵە حلکردو کە خۆی ئەیەوێ و گومانەکەش زۆرتر لە چیوە سەرچاوەگرێ لەوەی کە دەوڵەت باخچەلی دەشتی ئاشتی درێژەکە مەهەپەیەکی ڕەگەزپەرست ئەو دەستی بە حسابی خۆی دەستی ئاشتی درێژەکە کە بە نەزەری من هیچ باوەڕی نە بە مەسلەی کوردە نە پرۆسەی ئاشتیە نە بە بەدیهێنانێتی بەڵکو ئەو خەمی ئەوەیەتی تورکیا تێک نەچێ ئەلەو ڕووداوانەی کە ڕووی داوە لەو ڕووداوانەی کە لە داهاتوو ڕوودا بە تایبەتی کە وەکو ئیسرائیل مەسەلەن ئەیەوێ بە جۆرە لە جۆرەکان و بنیامین ناتانەوە چەند جاوتێتی ئەوێ نەخشەی خۆڕڵاتی ناوەڕاست بگۆڕێ تورکیاوێ لەمانە زەرمەند نەبێ ڕاست تورکیاوێ بە کەمترین زەرەر لێ دەرچێ بۆیە پێشی وایە تورکیا پێی وابوو کارێک کە ئەتوانێ کاریگەری لەسەر دانێ و بەشێک لە کارتەکانی لە دەست دەرهێنێ مەسەن کارتی کوردە بەکارپێندرێ جا لەلایەن ئیسرائیلەوە لەلایەن نارەکانی تورکیا لەلایەن فەڕەنسا لە ئەمریکاوانە بۆیە ئەوێ ئەم پرسە بەو شکڵە حلکا کە خۆی ئەیەوێ بەو شکڵە حلکا کە خۆی ئەیەوێ نەگەوەی کە ئۆجالانێ یا پێکەیە یا من تۆمانەوێ نیاز پێکیەکی تیانە ئەزانی نێت بەو وتم ئێمە ئەم نموزەجی چەندین ڕێکەوتنی جیهانیمان هەیە نێتیان نێتیان نیشانداوە ئستا زین چۆنە مەسەن ڕێکەوتنی نێوان حرەکەی فارک و کۆڵۆمبیا 2012 دەستی پێکردووە 2016 بە نەتیجە گەشتووە یەکەم دانیشتنی نێوان حرەکەی فارک و دەوڵەتی کۆڵۆمبیا لە کوبا ڕوویداوە بە ئاگاداری ڕائوڵ کاسترۆی برای فیدل کۆسترۆی سەرۆکی کوبا ڕوویداوە ڕاست. و دواجار وڵاتانی ڤەنزوێلا، وڵاتانی چیلی، وڵاتانی ئەمریکا و ئیسپانیا دەخالەتیان تێکردووە و خودی بانکیمۆن لە قۆناغی سێهەمی تەسلیمکردنەوەی چەکەکانی حەرەکەی فارک بەشدار بووە. یعنی چەکەکانیان بە سێ قۆناغ هێناوەتەوە و دواتر بۆ وتر حەرەکەی فارک لە ناو بۆگۆتای پایتەختی کۆڵۆمبیا کۆنفرانسی خۆ هەڵوەشاندنەوەی کردووە و ئاڵای حرەکەتەکەی داگرتووە حیزبێکی تازەی دروست کردووە. مەسەلەن تورکیا خۆ هیچی لەمانە هیچی بەدی ناکرێت. ئێمە بۆچی پرۆسەی مەسەلەن گەشبین بین بەوەی کە پەیامێکی گەورە دراوە و قسەیەکی یعنی مەسەلەن دەی باشە ئەڵێن مەسە هەندێک لە چاودێران ئەڵێن ئۆجالان هەموو شتێکی بڕاندۆتەوە هەموو شتێکی وەرگرتووە دەی نابێ حرەکەتە سیاسیەکەی ئاگای لێبێ یانی نابێ حەرەکەتی سیاسی پەکەکە ئاگاداری ئەمە بێ دێ بۆ معلوماتی جەنابێت لە دوایین کۆنگرەی دوانزەیە کە کردویانە مخالفەتی گەورەیان هەبووە کێشەی گەورەیان هەبووە لە نێوان باڵی ڕاست و چەپ و لە نێوان خودی کادرەکانیان کەوتویانە هیمە هیچ زەمانەتێک نابینین و هیچ گەرنتیەک نابینین و هیچ ئاسۆیەکی گەشیش نابینین بۆ ئەم ئەم هەنگاوانەی کە ئێمە ئەینین ڕاست بەڵام ئێستا دیسانیش لە بەرەوەی پەکێکە خۆشیان پەکەکە لە ماوەی چل ساڵی ڕابردوو بە تایبەتی لە ماوەی 26 ساڵی ڕابردوو زیندانی ئۆجالانیش لە ئیمرالی سەرکردایەتی پەکە وتویانە بەردەوام ئەویان وتۆکە ئۆجالان نوێنەری ئێمەیە و ئۆجالان توانێت دانوسان بکە و هەچی ئەو بیڵێ ئێمە بە قسەیەکەین و ئەو نوێنەرایەتی گەلی کورد دەکا و نوێنەرایەتی پێکاکە لەبەر ئێستا زەحمەتە لە قسەکانی دەرچن بەڵام مەسەلەن ئەمەش تا چەند مدەتێکی تر لەوانەیە بڕکاتان قۆر ئەو ینی ناتوانێت تا سەر هەر ئۆجالان هەنگاو بنێ بۆ ئاشتی و نیەتباشی نیشاندا و تورکیا هیچ هەنگاوێک نەنێ ئەو قسەکە بە نەتیجە پارتی کرێکاران اینجا قسەکەەوەی مەسەن ئوستاز پێشتریش باسمان کرد بۆ چونێک هەیەڵەوە سیمبولیکە ئەو چەکدانانە سیمبل ڕاستیە ئەوە بە نظری من ئەوە ناتوانێت سیمبولیک بێ چەکدانان و سووتاندنی چەک ناتوانێت شتێکی سیمبولیکی بێ فەرقێکەی لە بینی چەکدانان و چەک سووتاندنا چونکە هەندێک لە باز لەواکەن کە چەکدانان ڕۆیەکێکی تری هەیە بەڵام چەک سووتاندن لە جۆرە ئیرادەی پێوەیە بۆ ئایا ئێوە فەرقێکی تیا بینن لە چەکدانان و سووتاندنەکەی؟ توانی بۆ ئەم کوپە سە تەفسیری بۆ بدۆزیتەوە گەر مەبەست بێ ینی چەک دانێ و چەک بسووتێنی و بیشکێنی و هەرچی بێ گرنگەوەیە کە قسەکە پەیوەندی هەیە بە خواستی تورکیاوە بە پێداگری ئەردۆگانەوە و بە پێداگری سەرباز و میتی تورکیەوە ئەوان ئەڵێن ئەبێ وا بکەن ئەبێ ڕایگەیەنن کە ئێوە پرۆسی ئاشتیەکەن ئەبێ ڕایگەیەنن کە ئێوە ناوەکەتان هەڵەوەشێنەوە ئەبێ ئێوە کۆنگرە بکەن و ئەبێ ئێوە ناوەکەی خۆتان گۆڕن و ئەبێ ئێوە ئاڵاکەی خۆتان داگرن و باز لە دەوڵەتی نەتەوە نەکەن و ئێوە بێت چەک دانێن و بێت چەکانیشتان بە نوێنەرایەتی نوێنەرەکانی ئێمە و هەرێمی کوردستان ئەوە بێ یعنی قسەکەوەی کە ئەمە خواستی تورکیایە نیە ئەمە خواستی تورکیا ئەی باشە مەسەن خودی ئۆجالان نابوو بڵێ لە بەرامبەر ئەوەیە ئێوەش لە ناو پەرلەمان قسەیەک بکەن لەسەر گۆڕینی دەستوری تورکیا لەسەر ئەو هەموو ئەو هەزدا هزار زیندانی کوردی کە لە زیندانەکانی ئێوەن لێبوردنێک دەرکەن بەڵام ئەوان بەڵام تورکیا ئەڵێ ئێمە پرسی تیرۆر چارەسەرەکەین هەتا ئەم لەحزەیەش ئێمە تیرۆر لە ناوە بین ناڵە پێکەکە ناڵە نوێنەرایەتی گەلی کورد ئێمە تیرۆر لە ناوە بین و ئوستاز مەسەلەن ئەوان لیستێکی 116 کەسیان هەیە دەوڵەتی تورکیا دە پ ساڵ لەوە پێش بە ناوی لیستی تیرۆر دایناوە لە جەمیل بایکەوە دەست پێیەکە تا خواری خوارەوە بۆ تەنانە دەڵێ ئەمانە بۆیان نیە بگەڕێنەوە تورکیا. بەسێ هۆزاتی هاوسەرۆکی کەچەکە لە مەراسیمی چەکدانانەکانیان لە جاسەنە وتی هیوادارین تورکیا ڕێگامان دا بگەڕێنەوە دڵنیا بە ڕێگا بە بەسێ هۆزان نادا تورکیا بگەڕێتەوە دڵنیا بە دڵنیا بە ڕێگا بە بەسێ هۆزان نادا بگەڕێتەوە ئەڵێ بێ بڕۆن بۆ ئەلبانیا بەڵام ئەوانەی ئەمڕۆش ئەمڕۆش ئەمڕۆ جەخت لەسەرەوە کاتەوە ئەوانەی کە بەشداری تیرۆریان نەکردو بەشداری بە قسەی خۆی کوشتنی خەڵکیان نەکردو ئەوانەی تاوانبار نین باشە ئەوە مەسەلەن تەنها هەندێک لە گەریلاکان ئەگرێتەوە ئەگەر نا لەو 4 هزار گەریلایی کە ئێستا لە شاخە بە قسەی دەوڵەتی تورکیا 150 ناگرێتەوە چیاوانە یانی تۆ ئەم ئەم تێکۆشەرانە ئەم هێزە سیاسیە ئەم حرەکەتە هێشتا بە تیرۆرە ناسێنی و ڕێگەیان نادا دی مەسەلەن تۆ دەی خۆ لە بۆگۆتا من وتم سەرۆکەکەیان خۆی بەشداری کردووە خۆ حرەکەتێکی بە قوتر بوو لە پەکەکە فارێک 15هزار چەکداری هەبوو گەریلای کوڕکچیە بوو بەڵام دەوڵەت نهات بڵێ من ئیجازەتان نادەم ئەمانە بگەڕێنەوە بەرپرسەکانیان و کارەکتەرە سەرەکیەکانیان بگەڕێنەوە نا وتی ئێمە پرۆسەی ئاشتیەکەین پرۆسەی ئاشتیانی بەوەی کە ئێمە نیەت باشی نیشانەدەین کە ئێوە هەموو مافێکتان هەیە لە ناو دەوڵەتی کۆڵۆمبیا بەڵام ئەم دەوڵەتە نەخێر نایەوێ هیچ ناوێ هیچ هەنگاوێک بنێ و بە نظری من کات دەکوژن کات دەکوژن وردە وردە و پێکەکە لەو ڕۆڵ و بەرجەستەبوون و هەژمونی هەیەی کەمەکەنەوە. لەبەر چاوی خەڵکی خۆیان لەبەر چاوی گەریلاکانیان لەبەر چاوی شۆڕشی خەڵکی کوردستان کەمەکەنەوە و هەنگاوی ترەنێن هەنگاوی مەترسیداری ئەوەی کە چۆن مەسەلەن لە ڕووداوێکی تورک و دۆزالیان لە ناو برد ئەوە بۆ ئۆجالانیش ڕاستە و هەنگاوی ئەوەی کە بزانن ئەو مەترسیانەی کە دێنە پێشەوە لەسەر تورکیا و ئەو ئاڵوگۆڕانی لە منتقەیە دێنە پێشەوە ئەوان چی بکەن و چ ئەڵتەرناتیڤێکی بۆ بدۆزنەوە چ هەلومەرجێک خۆیانی لەگەڵ گونجێنن و چۆن ئەمریکا و ئەوروپا و ئیسرائیل ڕازی کەن کە لەو ئاڵوگۆڕانی کە بێت تورکیا مەسەلەن زەرەرمەند نەبێ وە کورد هیچ نەبێ ئەوان لەگەڵ ئەمە خۆیان نەگونجێنن. باش کاک ئەنوەر لەم بەینەیە بەم باسێک کراوە بۆ بارودۆخی کە ئێستا هەیە ئایا پێتان وایە ئەو هەنگاوی کە پەکەکە ناوێتی ئەو پرۆسی ئاشتیە کە تا بە ئێرەی هێناوە سەرباخی و هەنگاوانەی کە پەکەکە ناوێتی لەم بەرامبەرا باسمان لە تورکیا کرد لە ویست و خواستەکانی لەوەی کە هیچ نیازپاکیەکی نییە لەوە کە چ هینێکی بەرژەوەندیەکی لەم نێوانەدا قۆستۆتەوە و بەکاری هێنە و دواتر هەنگاوی ترەنێ ئایا پەکەکە ئەو هەنگاوەی کە تا ئێستا ناویەتی بۆ نمونە باس لەواکرێت کە ئەمە حرەکەتێکی سمبۆلیکە ئەگەر پەکەکە هەڵسەنگاندنی هەڵسوکەوتەکانی دواتری تورکیاکە و بەنەوەی باز لەواکرێت کە تۆپەکە ئێستا لە مەیانی تورکیایە و پەکەکە چاوەڕوانی واکە خۆ تورکیا چ وەڵامێکی بێ چ کاردانەوەیەکی بێ و بەو پێیەوە توانە دواتر تاکتیکەکانی دواتری خۆی بگۆڕێەوە جیا لەوەی کە ئەو تەواوەن ستراتیژی خۆی گۆڕیوە بەڵام ئایا هیچ ڕێگایەک ماوەتەوە لەو بینایە بۆ پەکەکە ئەگەر دنیا بێت تورکیە بەلایەنێکی ترا بڕوا ئەگەر پرۆسەی ئاشتی بەشکست بخوا و بگاتە شوێنی تر ئەم هەنگاوانێک کە پەکەکە نابیەتی ئایا چۆن ئەڵێ هیچ پردێکی لە پشتەری خۆیەوە هێشتۆتەوە کە دواتر بتوانێت بۆی بگەڕێتەوە چون باستان لەوە کرد کە ئەزانین لە سەرەتای دامەزرانیەوە هەر بە هەڵگرتنی ئەو شعارێک کە کوردستانی گەورە و دەوڵەتی سەربەخۆ ئەوانە پەکە توانیت تەنانەت لە هەر چوار پارچەی کوردستانە نفوز بکات و هێز وەرگێت لە هەر چوار پارچەکە بەڵام ئێستا ئەبینین تەنانەت خەڵک بەدەم بانگەوازەکەی خۆشیەوە نەچوو بۆ شوێلانی کەمەر لە باکوورە خەڵک زۆر بەدەمە و بانگەوازەوە نەچوو ئێستا لە چاوەڕوانی و نگەرانیەکی گەورەیە بەسەرە باوە ئەو پێگەیە ئەو ئەو هژمونی و نفوزەی بەڕاستی کەم بۆ تۆ کە بوتت یەکێک لە ئەو خاڵانەی کە تورکیا جەختی لەسەرکاتەوە ئامانجێتی کە تورکیا ئاوا پەکەکە دا ببەزێنێت لە ناو خەڵکە ئایا پەکەکە هیچ پردێکی لە پشتسەر خۆیەوە هێشتۆتەوە کە ئەگەر ڕووداوەکان بە ڕوتێکی ترا بڕۆن توانێت بگەڕێتەوە؟ پێکەکە لەبەرەوەی ئۆجالانی وەکو مەسەەن ڕابەرایەتێک و مەرجعێتێکی گەورە قبول کردووە لە ڕابردووە بێگومان تا ئێستا مەسەەن چاوەڕێ ئەوەن کە تورکیاش لە بەرامبەر ئەو هەنگاوانەی ئۆجالان ناوێتی هەنگاوی جدی بنێ کە نایبینن بەڵام قسەکەەوەیە کە پێکاکە خۆشیان ئەڵێن ئێمە چاوەڕێی ئەوەی تورکیاین بزانین هەنگاوی چیەنێ بەڵام قسەکەەوەیە کاگن لە ڕێکەوتنی سیاسیە لە پرۆسی ئاشتە چاوەڕێبوون نییە ئەبێ لەسەر مێزی گفتوگۆ لەسەر شتەکان ڕێکەوتنت کرد بێ پێشتر کە لێرەیا نییە. ڕێکەوتنێکت کردبێ جا شاید ئەوەی کە سەتا شەستی دەوڵەت ئیمتیازەکانی خۆی بەرێ سەتا چل مەرجەکانی تۆ جێبەجێکا یانێ بێ لانی کەم هاوسەنگیەک هەبێ بەڵام خۆ هیچ ڕێکەوتنێک نییە خۆ خودی سەرکردایەتی پێکەکە لە قەندی لە زانێک کە هیچ ڕێکەوتنێک نیە هیچی لە بەردەستانیە وەرەقەیەک سپیش ئیمزا نەکراوە تەنها ئەوەیە کە وەعد و بەڵێنە لە سیاسەتیشا وەعد و بەڵێن نییە بە تایبەتی کە تورکیا وەعد و بەڵێنی وەعد و بەڵێنت پێ با کە بۆیە بەڕێی من ئەوەی کە عەبدوڵا ئۆجالان کردوێتی و ئەم هەنگاوانش کە پێکەکە ناوێتی تا ئێستا بە نظری شخصی خۆم باڵێکی بەشێکی پەکەکە تەیدی کردو موافقەتێتی باڵەکەی تری کە تەیدی ناکە موافقەتی نییە چاوەڕێی هەلومەرجەکە کە چی کە ئەوەی تورکیا ئەیەوێ نەیەتە دی. یەعنی چی؟ یەعنی تورکیا ئێستا یارییەکەی ئاوا دەست پێ کردووە، وتوێتی ئۆجالانی سەرۆکی حەرەکەتەکەم قەناعەت پێ کردووە بۆی کە بە خواستەکانی بجوڵێتەوە. بۆ لانی کەم ئێمە کاکی نەبێ هیچ گومانمان نەبێت لە شۆڕشگێڕ بوون و خۆڕاگری و قارەمانێتی عەبدوڵا ئۆجالان لە لە ڕابردوو لە ئێستاش ئەوە بە شوێنی خۆی بەڵام کەسێک 26 ساڵ لە زیندانا بێ لەژێر لەژێر چاوەدێری چڕی موخابەراتی میتی تورکیا بێگومان ئەم دەستگا موسەسە گەورەیە توانێت کاریگەری سیاسی و سایکۆلۆژی و سۆسیۆلۆژی گەورەی بەسەرا بێنێ بێگومانەوە وایە بۆیەڵم ینی ئەم باڵی تر کە لە کە لە پشتی ڕووداوەکانی پێکەکەوە تەیدی ئەمانە ناکا و و ناخۆشحاڵە لەم ڕووداوانەی کە بەسەر حرەکەتەکەی هاتووە خۆی ڕاگرتووە چاوەدێری بارودۆخەکە ئەکا بەڵام بە نەتیجە ئەگەر ئەبێ یان تەسلیم بێ خودی پەکەکە ئەبێ هەمووی بێ چەک دانێ لە شاخ نەمێنێ ناوەکەی هەڵوەشێنێتەوە و ئەمە بەڕێی من بە باڵی چەپی حرەکەتی پەکەکە قبولی ناکە لەو حاڵەتە چی ڕۆدا ئینشقاق کەواتە لێ لە تورکیا دیسانیش سەرکەوتوو بووی کە بەشێ لە ئامانجەکەی بەدیەناوە ئەو پەیامانەی ویستێتی عەبدوڵا ئۆجالان داوێتی و ئەوەی کە تۆ خەڵک ناوێنێ سیمبولیک و لە ئەسڵا شکاندنی پیرۆزی و هەژمون و کاریگەریەکانی پەکەکەیە بووە و پێکەکە لە پەکەکەی دوای کۆنگرەی دوانزە پەکەکەی پێش کۆنگرەی دوانزە نییە ئەمە بڕاوەتەوە و بە تایبەتی لە پرسی چەکدانانی جاسەنەشەوە کە پێ خەڵک پێی وایە مەسەەن پرسی دانانی چەکدانانی پێکەکە لە جاسەنە ئەبێ بکرێتە مەتحەف وەکو شتێکی گەورە سەیری بکرێ بەڕێی من ڕێک پێچەوانەکەی ڕاستە ڕێک پێچەوانەکەی ڕاستە و بە خودی دەموچاوی گەریلاکانیشەوە ئەیبینی ڕاست ئەیبینی بڕۆ بزانە لە سۆسیال میدیای کوردیە خەڵک چۆن تەعبیر لەوەکە لەبەرەوە ناتوانانی ئەوە وەکو وەکو کردەیەکی عقلانی و بەرخودان شۆڕش و بەرخودانی بەردەوام چاوی لێ بکەی بەهەرحاڵ جۆرە لە جۆرەکانە کە سازشت کردووە وەکوتمان لە بەرامبەر هیچ بۆیە بە نظری منەوەی کە تۆڵی پردێکیان لە پشخۆیان داناوە ئەو پردە ناتوانێت هەموو پەکەکە بێ ئەو گەڕانەوەیە ئەو گەڕانەوەیە دوای شکستی ئەم پرۆسەیە ناتوانێت هەموو پەکەکە بێ بەڵکو باڵێکی پەکەکەیە جا ئەگەر لە هەر حاڵدا پێکەکە هەمووی ڕازی بوو بە چەکدانان و بە پرۆسی ئاشتی کە ئەوە بە نەزەری من کارێکی مستەحیلە یەکێکیان لەبەرەوەی خودی بەشێ لە پەکە باوەڕیان بەم پرۆسەیە نییە دووەمیش ئەوەی ئێران و رووسیا و تەنانەت خودی ئیسرائیلیش ڕێگا بەوە نادەن کە ئەم شۆڕشە یا ئەم حرەکەتە کۆتایی پێ بێ هاوسەنگی هێز لە منتقەکەیا بگۆڕێ و تورکیایەکی بێسەرێشە دانیشێ هەژموون و پەلهاویشتنی زۆرتری هەبێ و مەترسی زۆرتر لەسەر ئێران و لەسەر وڵاتانی دەریای سپی ناوەڕاست و و هەژموونگەرایی و مەترسی لەسەر سەر لە نوێ وەکو خۆیان ئەڵێن داگیرکردنی کەرکوک و ولایەتی مووسڵ و ئەوانە بنێ جا یان ئەوەی کە سەر لە نوێ حرەکەتێکی تر ئەم باڵی پەکەکە لە هەر حاڵدا ئەگەر لە شاخیش بمێنێتەوە ناوی پێکەکەش بێ لە ژێر مانیفستۆی ئاپۆیزم نابێ ئیتر لە ژێر فەلسفەی ئاپۆیزم نامێنێتەوە و ئەگەر نا حرەکەتێکی تریش دروست بێ نەک هەر لە ژێر فەلسفەی ئاپۆیزمان نابێنێ تەواو خەسڵەت و خصوصیاتەکان و سیما و دەرکەوتەکانی تەواو جیاوازە بێ و بەشێک لەم گەلی لایەنەوە بەشێک لەم هێزی چەکداری پەکەش پێوە پەیوەستە بێ بە نظری من ئەوە ئەوە نییە کە کۆتایی بە شۆڕش بێت ڕاست ئەزانی بەو بێگومان ئێمە هەمومان خوازیاری ئەوین کە خەباتی چەکداری تەنانەت بۆ کۆمەڵە و بۆ هێزەکانی تریش کۆتایی پێبێ قسەکەوەی بەڵام ئەوە خۆ هەلومەرجێک بەسەر یاساپاندێتی ئەگەر مەسەلەن کۆماری ئیسلامی ئێران مافەکانی خەڵکی کوردستان بدا و مزاکرەیەک ڕێکەوتنێکی واقعی و ڕوون هەبێ مەسەن تۆ خەباتی چەکداری بێگومان ئەبێ مەسەن دەستبەرداری بی بەڵام بەڵام ئێستا قسەکەەوەی بۆیە من ئەمانناڵێم تورکیا هەنگاوی نەناوە نیەتی باشی نییە و ئەوێ کات تێپەڕێنێ و ئەوێ خۆی لەو مەترسیانەی مەنتقەکە دەربازکە بەڵام لەگەڵ ئەوشا مەسە ئێمە توانین چەند مانگی تریش چاوەڕێی تورکیا بکەین بزانین چیەکە بەڵام قسەکانی ئەردۆگان جگە لە قسەیەکە بۆ هەڵخەڵەتاندنە و جگە لە قسەی سیاسی سیاسیەکی ناوەخە هیچی تر نییە بۆ ئێمە هیچ هەنگاوێکی جدی نبین بۆ بارحاڵ ئێمە ناتوانم بڵێم کە ئەلەم هەلومەرجە تورکیا ڕازی بێ بە پێدانی مافەکانی گەلی کوردستان بەوەی کە مەسەلەن لانی کەم ئیدارەی ناوچە کوردیەکانی باکووری کوردستان لە تورکیا بدا بە کوردەکان خۆی و لەو سیستەمە عەسکەر و داپڵۆسێنەر کۆتایی پێ بێنێ و لەو فشار و زیندانیانە کۆتایی پێ بێنێ و دەستوری تورکیا بڵێ دوو گەل لە تورکیا هەن کورد و ترک و دوو زمانی ڕسمی لە تورکیا هەن زمانی کوردی و زمانی تورکی ینی زۆر ئەستەمە ئینسان بیر لەوە بکاتەوە بەرامبەر تورکیا و بۆ معلوماتی جەنابیشت هەموو ئەو ئەو نیەت باشی و ئەو پرسانەی کە لە مەسەلەن لە 74 لەگەڵ شۆڕشی عێراق دەخالەتی کردووە لەگەڵ عێراق تێکی داوە لە 84 لە مفاوەزاتی نێوان یەکێتی حکومەت عێراقی تێکی داوە خودی مامجلال لە بیرەوەریەکانی ئەیگێڕێتەوە مامجا گێڕێتەوەڵێ جارێک جەلەسەی چەندەمینمان بوو لەگەڵ حکوومەتی عێراقی بۆ مفاوەزات ئەڵێ بەڵام هەستم کرد ئین بوون خاو بوونەوە ئەڵێ زانی بووم کە وەفدێکی تورکیا لە عێراقا ئەڵێ بە عیزە دووری مود وتم ئەو وەفدە بۆچی هاتوون وتی عیزە دووری زۆر بە توندی جوێنی پێدان ئەڵێ ئیتر منیش زانیم کە مەسەلەن تورکیا پرسەکەی تێکداوە تێکشیدا بە فعلی و مەسەلەن لە دەیان جار ئەم پرسە هەبووە مەسەلەن خودی تورکیا خۆی ئەم یعنی ئەم عقلیەتی هاوشێوەی ئەردۆگان تورکت ئۆزالی کوشت ساڵی 1993 لە ناویان برد پرسەکەی بە جددی بوو دوای هەر خۆیان ڕێکوتنی ئۆسلۆیان تێکدا دوای هەر خۆیان هاتن ڕێکوتنەکانی ساڵی مەسەن 2015 ئەوانیان تێکدا نیتیان نەبوو بەڵام ئێستا نایانێ بە ئاسانی تێکی بن نایانێ ئەو ڕووداوانەی کە وەکو شەمدین ساکی کردی و وەکو تورکت ئۆزالی تیا کوژرا و وەکو هاتنە دەرەوە لەسەر مێزی گفتوگۆ لە ئۆسلۆ نایانەوێ ئێستا ئەمە بکەن هەلومەرجەکە لەبار نییە بۆ ئەوان ئێستا ئەیانەوێ بەم ساسەتە تاکتیکیانەی کە باوەڕیان پێینێ بەوە بیبەنە پێش تاوەکو هەلومەرجەکە بزان چۆن بە قازانجیانە بێ لانی کەمی دەستکەوتیشی لێ بەدەست بێنن بێ بەدەستیشان هێناوە دەستکەوتی زۆریان لێ بەدەست هێناوە زۆر ڕاست یعنی بە کورتی کاگە نۆرە توانین بڵێن زۆر باز لەواکرێت لە ئاژبەتاڵی پەکەکە ئەوەی کە ئەوەی پەکەکە کردوێتی تەسلیم بوونێکی بە تاوامانایەوە ئەمە ئاش بەتاڵێکە ئەم ڕوانگەی هەیە لە بەرامبەریشا ڕوانگەیەک هەیە کە هێشتا بە نوعێک وەهمێک لە هومێت ماوەتەوە کە گویا ئەمە کارێکی حەکیمانەیە و زۆرێک لە خەڵکان سەری لێ دەرناکەن و حتمما حکمتێکی لە پشتەوەمانە دیارە هەردوو ڕوانگەکە توانێەوە خۆی بەڵام ئایا شتێک هەیە لەو نێوانەیە پێتان وایە بە تەواوەتی چەرمەکە بۆ پەکەکەوە کوردەواریڵ چەرمەکە ئەو بردێتی سەرباقیەوەی کە ئشارەتان بە نکتێکی زۆر جێ سەرنج کردەوەی کە تەواوبوونی پەکەکە حتا گەر بگاتەوە قۆناغش تەواوبوونی شۆڕش نییە تەواوبوونی ئەو خەباتە نییە کە لە باکوور هەیە و تەبعەن دووبارە مە سەر هەڵەداتەوە لە شێوازی جۆرا جۆرا خۆی نیشانە ئا پێتان وایە مە ڕاتان لەسەر ئاشبەتاڵ چییە؟ من ناوی نانێم بەڕاستی مەسەلە مستەڵحی ئاشبەتاڵە برێ مستەلحە لە دەرەنجامی ململانێی دوێزی سیاسی لە باشوورەوە سەری هەڵداوە بارحاڵ بەڵام من بۆ خۆم نیگەرانم لەوەی کە پێکاکە ئەوە بۆ مانای نییە کە من تەیدی خەباتی چەکداریەکەم ینی خەباتوی چەکداری شۆڕشی چەکداری و قۆناغی شەڕی مسلحانە و مبارزەی چەکداری بۆ من گرنگە ناوە بۆ مانایە نییە بەڵام هاوسەنگیە کە ئێستا تا ئێستا ڕاگیرا بوو لە نێوان کورد و تورک پێکەکە ڕایگرت بوو و خەباتی چەکداری ڕایگرت بوو شۆڕشی قەندیل ڕایگرت بوو وەنیە ڕاست خۆ مثلەن دەیان حرەکەتی سیاسی لە ناو باکووری کوردستان هەن یعنی هەموو هێزە سیاسیەکانی ناو تورکیا بە هەموو بە دەم پارتیشەوە بە هەسەدە بە پەژاک بە تەفگەری کۆمەلگای دیموکراتی بە بەشە لە شنگال بە کەمپەکانی مەخمور بە کەنەکە لە برۆکسل و بە هەموو ڕێکخراو بە هەر سوودی هەر 32 ڕێکخراوەکەی کە پێکەکە دروستی کردوون و لەژێر فەلسفەی ئاپۆیزما کارەکەن لە هەر چوار پارچە کوردستان و ئەوروپا هەمووی لەژێر هەژمونی لەژێر هەژمون و ئینرژی و هەیمەنەی قەندیلا بەڕێوەچوو جەمیل بایک و مراد قرێڵان و بەسێ هۆزات و دۆران کاڵکان و مستەفا قەرەسوو چێ و چێ بەڕێوەیانە برد خۆ کەسێکی تر نەبووە خۆ تەفگەری تەفگەری ئازادی لە باشووری کوردستان ناتوانێت مانیفستۆیەکی تایبەتی هەبێ خۆ پەشاک ناتوانێت مانیفستۆیەکی تایبەتی هەبێ دروست خۆ هەسەدە ناتوانێت مانیفستۆیەکی تایبەتی هەبێ یعنی ئەمە هەمووی لەژێر چییە بۆ لەژێر هەژمون و ئینرژی و کاریگەری شۆڕشا بووە کە لە قەندیلەوە سەرچاوەیەگر ئێستا ئەمە ناماوە ئێستا خۆت ببینە لە سەرەتای ئەم ڕووداوانەیە پەژاک پارادۆکسێ لە قسەکانیا ئێمە چەکدانانێنەوە خەبە ساوان کە خودی ئۆجالان پێوتی چەکدانێ چیەکەی پەژاک چیەکە دوو ڕێگای لە بەردەمایە یان بڵێ بەسەر چاو چەکانماندانە یان بڵێ نەخێر ئێمە لەژێر فەلسفەی ئاپۆیزمانین هەسەدە چیەکە؟ هەسەدەش هەر ئەم دوو ڕێگایەی لەبەردەمایە کە بە نەزەری من ئێستا هەسەدە ئەم هەنگاوەی ناوە ها. وردە وردەیانەیە خۆیان لەژێر ئەم فەلسەفەیە بێننە دەرەوە بێگومان لەژێر کاریگەری فەڕەنسی و ئەمریکیەکان. دروست. قسەکەەوەیە کە کە تۆ ئەم هەنگاوانە ئەنێی وای دانێ بن ئەنێ خۆت نێتت باشە خۆت مەسەن نێتت باشە و پێت وایە ئەمە حەلە بەڵام خۆ بەرامبەرەکەت وا بیر ناکاتەوە بە نظری من من ناڵێم پێکەکە ئاش بەتاڵەکە بەڵام ئەو تێڕوانینەی من و تۆ خەڵک هەیبووە و ئەو مەسەلەن ئەو ئەو وێنەی گەورەی ئێمە کێشاومانە بۆ ئەم حرەکەتە ئەوە نەماوە لای خەڵک ئەوە نەماوە و لای خودی گەریلاکانیشیان بە جۆرە لە جۆرەکان تووشی نیگەرانی بوون و تووشی بارودۆخێکی ڕۆحی بوون و بە نظری من لە داهاتوویەکی نزیکە کاریگەریە نێگەتیفەکانیشی دەرەکەوێ ئەو ئەو من وتم ئەو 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 ناکۆکیە سیاسیانەی نێوانیشیان دەرەکەوێ و کاریگەری و دەخالەتی وڵاتانی منتەقەش زۆرتر لەسەر ڕووداوەکە دەرەکەوێ و زۆریش لەوانەی کە مەسەلەن شایی و خۆشحاڵی خۆیان دەرەبرن بۆ ئەو پرۆسەیە لەبەرەوە نییە کە پرسی کورد چارەسەر بکرۆ لەبەرەوە یەکێ لەم نافسەکانیان کۆتایی پێدێ یەکێ لە یەکێ لە ڕکابەرە سەرسەختەکانی سیاسی و عەسکەری و جوگرافی و جیۆپۆلۆتیکیان لە مەنتیقەکە بەسم پەکەی کۆتایی پێدێ ئەتوانێ بڵێ من هێزی یەکەم ئیتر ئەوەی کە ینی هێزی کوردی هەیە ئەوێ لە میدیاکەی و ئەواڵێ بەردەوام بە ناڕاستەوخۆ بە خەڵک ئەڵێ ئەڵێ ئەو هێزەی ئێوە باستانە کرد دەوڵەتی هەر چوار پارچەی کوردستان دروزەکە حرەکەتێکی مان مارکس لینیستی عدالت خواز و چەپ و مارکسیە و ئەو هێزەی کە بانگەشەی ئەوەی کرد هەموو پارچ خاکی کوردستان هی منە و بۆمان هەیە لە هەموو شوێنە خەبات و تێکۆشان و شەیدکەین ئەو حرەکەتەکە دێ لە میدیاکە ئەمە بە خەڵک ئەڵێ بە ناڕاستەخۆ دروست ئەڵێ چەکی دانا ئەڵێ یعنی باش تەوزیفیەکە لە خەڵک بگەێنێ کە ئەو حرەکەتەوە نییە کە تۆ چاوەڕێ لێی هەبوو بۆیە بە نظری من ئەوانەی کە لە پشتیەوەن وا نیشانەدەن کە عقیدە و باوەڕیان بەو پرسە هەیە خودی خۆیان جێبەجێ ناکەن خودی خۆیان لە ناو حیزبەکەیانە لە ناو هەرێمەکەیانە لە ناو وڵاتەکەیانە جێبەجێ ناکەن بەڵام قسەکەیە ئەیانەوێ بڵێن ئەو ئەو هێزە بوو کە ئێوە زۆر کاریگەری لەسەردانا بوون و مقدەس بوو لاتان ئەمەیە. زۆر باش کاک ئەنوەر بۆ کۆتا پرسیار چونکە کاتی بەرنامەکەمان ڕوو بە کۆتایی ئەچێت دیارە ئەم پرسە حتمما ڕەنگدانەوە کاردانەوەی بێت لە سێ پارچەکەی تریشا هەر لە هەر پارچەیەکیا بە نەوعێک لەلایەکەوە لە ڕۆژهەڵاتەوە کە دەست پێکەین مەسەلەی پژاک بوو کە خۆشتان ئاماژەتان پێکردمان و زانین چەکدانانی پەکەکە ئەم پرۆسەیە باسێکتان لە پژاک کرد چ لێکەوتەیەکێ بێ تاسیر و کاریگەریەکێ بێ لە ڕۆژهەڵات دێنە باشوور ئەبینین کە تورکیە بە بەهانەی حزوری پەکەکەەوە لە سنوورەکان و ئەوانە هاتوتە ناو خاکی هەرێمی کوردستانەوە داگیرکاری کردووە بۆردومانی ناوچەکانی کردووە زەرر و زیانی لانی کەم لە خەڵکی مەدەنی زۆر داوە ئەوانە زۆر جاریش باز لەواکە کە پێشڕەوی زیاترەکە کە وەک باسان لە مووسڵ و ئەوانەش کرد بە ڕۆژاوا بینی کە ئێستا بەڕاستی بەخۆی پرسێکی جیاوازە تایبەتە کرێ بە جیا باسی پرسێکی تر بێ بەڵام چ کاردانەوەیەکی بێ لەسەر ڕۆژاواش تایبەتن کە ئێستا لە قۆناغێکی هەستیارە ڕۆژاوا کە باستان لەوە کرد لەم دانیشتنانەی ئاخرا کە نوێنەری ئەمریکا ئامادە بووە نوێنەری فەڕەنسا ئامادە بووە دانیشتنی بینی ئەحمە شەر و بەڕێز مەزڵوم عەبدی لەوێ دووبارە باس لەوا کرد کە لە سووریاش ینی ئیجازە حتا بە مۆدلێکی فێدەراڵیش نادرێ هیچ سووریایە یەک وڵاتە یەک نەتەوەیە و یەک نیشتمانەوە بێ یەک هێزی ببێ وانە هێز تێکەڵ بێتەوە بە چ ئاقارێک ئاڕوە جارێ زۆر ڕوون نییە چونکە ئاکامی هینەکان و بەڵام ئایا چەک دانانی پەکەکە کۆتاییە بە شێوەی چەکداری و تاسیرێکی بتوانین لەسەر سێ بەشەکەی تری کوردستان ببێ ئێستا سەبارەت بە باکووری کوردستان دوێنێ یەکێ لە هێزە سیاسیەکانی باکووری کوردستان ئەڵێ حەق نییە تورکیا هەموو شتێک بەسێتەوە بە پرسی پەکەکەوە مافی گەلی کورد ئەگەر لەگە پێکەش ڕێک نەکەوێ حەقە مافەکان دەستە بەر بکە. لە باکووری کوردستان لە ڕاستیە پێکە نوێنەرایەتی ڕسمی حرەکەتەکەکە و هێژمونێکی گەورەی هەبووە. ئەویش بەشێکی پەیوەندی بەو ڕووداوە تاریخیەوەیە کە لە دوای دروستبوونی خەباتی چەکداری پێکەوە لە تەسفیەکی بەشێکی زۆر لەو هێزە سیاسیانەی کردووە لە شاخ و ئەمە مەسەلەن لە ڕووی تاریخیەوە توانی ئەوە بخوێنیتەوە بۆیە لە باکووری کوردستان لە ئەگەری سەرنەکەوتنی پرسەکە لە باکووری کوردستان گەورەترین کاریگەری منفی دانێ بۆ؟ وەکو چۆن لە ڕووداوەکانی باشووری کوردستانا حەرەکەی گۆڕان گەورەترین زەربەی لە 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 خواستی خۆپیشاندەران و ئیعتراز و ناڕەزایەتی شەقامدا سواری شەپۆلی ئیعتراز و ناڕەزایەتی بوو ئێستاش ئێستاش کاریگەریەکانی بزانە چەنە کاریگەرە بەو هەموو کێشە و مەشاکلەی کە لە هەرێما هەیەتی بەو هەموو ئیعتراز و ناڕەزایەتی کە خەڵک لە باشووری کوردستان هەیە نایەتە سەر شەقام چونکە ئەم پرسە لەبار برا بۆ مەبەستێکی سیاسی بەکارهێنرا لە باکووری کوردستانیش ئەمەوێ بڵێم بە دوای شکستی ئەم پرسە کاریگەری قوڵ و گەورە لەسەر تاک بە تاکی خەڵکی باکووری کوردستان بەجێ هێڵێ ئەڵێ پ ساڵ خەبات و تێکۆشانمان کرد نزیکەی 40 هزار گەریلا شەهید بوو بەڵام بەڵام بەبێ ئاکام مایەوە لەبەرەوە یعنی قورسە جارێشکە شۆڕش و خەبات و تێکۆشان من ناڵێم کۆتایی پێدێ چکا لە دوای کۆتایی هاتنی شۆڕشی 74 لە باشووری کوردستان مسە هێزێکی سیاسی تر دروست بوو نەیان هێشت ئەوە بکەوێت بەڵام بەڵام قسەکە لەسەرەوە بوو کە ئەمە لە باکووری کوردستان کاریگەری گەورە لەسەر ڕۆحیێت و لەسەر هەستی شۆڕژگێڕی و کوردبوونی خەڵکدانێ و ئەمە کاریگەریەکەی ڕەنگە بە شکڵێک بێ کە زۆرتر خەڵکی باکووری کوردستان پاڵداتە سەر پاڵداتە سەر ئەکەپە و دەنگی زۆرتری پێ بدا کە لە ڕابردووە ئێستا ئێستا ئەک پارتیش بەقەدەر دەم پارتی کورسی پەرلەمانی هەیە بە ناوی کوردەوە ئەوەنە کاریگەریەکەی بە نظری من سلبی و نێگەتیف و خراپیە بێ خراپە بێ ئەمە یەک دووهەم لە باشووری کوردستان پێکەکە نەیتوانیوە کاریگەری زۆری هەبێ جگە لەو هێزانەی کە بڵاوی کردوتەوە لە سنوورەکانی ئێران و سووریا و عێراق و لەمە دوو دوو کێشەی هەیە یەکیان بۆ پارتی دیموکراتی کوردستان مای خۆشحاڵیە کە پەکەکە کۆتایی بە شۆڕشەکەی بێنێ چونکە لانی کەم سەتا سی تا چلوسێی جوگرافیای دەژێر دەسەڵاتی پارتی دیموکراتی کوردستان بەدەست پێکەوەیە دروست لە فیشخابورەوە تا حاجی ئۆمەران لە سەتا تا تا لە سەتا 34 تا سەتا چلوسێی ئەو ناوچانە بەدەست پێکەکەوەیە لەبەرئەوە و کێشەی زۆریشی بۆ پارتی دیموکراتی کوردستان دروست کردووە و پارتی دیموکراتی کوردستان لە ژێر فشارەکانی پێکە ناچار بۆ ڕێگا بدا بە چەند سەربازی تورکیا لە ناوچەکانی خۆی و جگە لە پاراستنی بەرژەوەندیە نەوتی و ئابوووریەکانی کە بۆ بۆریان هەیەڕوە بۆیە لەم بارەیەوە پارتی دیموکراتی کوردستان جگە لەمەی کە کێشەیەکی لە کۆڵە بێتەوە وە لە هەمان کاتیشا ئەوەی کە پێشتریش وتم بە خەڵک ئەڵێ ئەم ئەم هێزە بوو کە داوای دەوڵەتی چوارپارچەی کوردستانی ئەکرد و هاتبوو خاکەکانی بادینانی داگیر کردبوو لەژێر ناوی ئەوەی کە خاکی خۆمانە بەڵام بەبێ هیچ ئامانجێک تەسلیمی تورکیا بۆتەوە و دەوڵەتی کوردیشی نەک هەر ناوێ دەوڵەت نەتەوەی هەر ناوێ نەک هەر ناوێ بە مەترسیە زانێ ئەمە بە خەڵک ئەڵێ هەرچی یەکێتی نیشتیمانی کوردستانیشە کە وەکو دۆستی پێکەکە ناسراوە لەم لە ڕابردوو و فڕۆکەخانەکەی داخراوە دەستکەوتێک بەدیێنێ مەسەر لەگەڵ تورکیا پەیوەندیەکانی ئاساییەکاتەوە ئەو سەرێشانش کە لە سنوورەکان دروستی کردووە کەمیەکاتەوە بەنیسبەت مەسەلەن ڕۆژهڵاتی کوردستان بێگومان بەشێک لە سەرکردە سیاسەکانی کۆمەڵە و دیموکرات لە ڕابردوو نیان شاردۆتەوە نیان شاردۆتەوە کە پێکەکە کوێخایە دات پژاک داتاشراوە ئەتوانم بە فاگەوانە بخەم بەردەست کە پێکەکە ئەفو پەژاک داتاشراوە بۆ ئێمە کوێخای داتاشراومان ناوێ و ئەمە نوێنرایەتی شۆڕشی ڕۆژهڵاتی کوردستان ناکە بەشێک لە بە تایبەتی حیزبی دیموکراتی کوردستان دەیان جارەمەی وتوە لە مساحەبە و دیدار و چاوپێکردنەکانی خۆیانە بۆیە قسەکەەوەیە کە فعلەن پەژاک ئیتر ناتوانێت نوێنەرایەتی ڕۆژهڵاتی کوردستان بکە لە دوای ئەم پرسەوە بەو دەلیلەی کە وەکوتم یانە بێ بە قسەی ئۆجالان بکە خۆی هەڵۆشێنێتەوە خۆ ئەردۆگانیش وتی ئەردۆگان وتی خۆ ئێمە قسەکەمان بەس لەسەر پەکەکە نییە لەسەر لایەنگرەکان و هێزەکانی تریشە یعنی پەژاکیش بۆ دەلیلە یانەوەی ئەبێ لەژێر ئەم بۆچوونە بێتە دەرەوە بڵێ من خەبە خەریکی خەبات و تێکۆشانی خۆیم ئەمەش دیسان هەر لە ڕۆژهەڵاتی کوردستان باش وەرناگیرێ تا ئێستا لەژێر مانیفستۆ و لەژێر فەلسەفەی ئاپۆیزما بووی بۆیە لە هەر حاڵدا ڕۆژهەڵاتی کوردستان تایبەتمەندیەکەی ئەوەیە جیاوازتر لە باشووری کوردستان بەو هەموو کێشە و مشاکیلێکی هەیەتی. ئەوەیە کە خۆی هێزی ڕەسەن و ڕەگوڕیشە کۆمەڵایەتی هەیە لە ڕۆژهەڵاتی کوردستان و ئەم پرسەی پێکەکە بە ڕەئی من ئەم ئەم هێزە شۆڕشگێڕی کە نوێنەرایەتی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانەکە بەرجەستەتر و دەرکەوتوتر و جەماوەری ترەکە بەو دەلیلی کە ئەم هێزە نوێنەرایەتی ڕۆژهەڵاتی کوردستانەکە بەو دەلیلەی کە ئەم هێزە لەژێر ئەو هەموو فشارانەی دوسێ ساڵی ڕابردووی حکوومەتتی عێراق و یەکێتی و پارتی ئامادە نەبووە چەکەکانیان تەسلیم بکە چەکانیان شاردۆتەوە چەکانیان هێناوە بردووە لە زڕگوێزەوە بۆ سوورداش و خۆیان گونجاندووە لەگەڵ ئەو هەلومەرجەیە و قسەی خۆشیان کردووە بۆیە بە نظری من یەکی بە تایبەت هێزێکی وەک کۆمەڵە مەسەلەن فشارانی کە زۆرتر لەسەری بووە بە بۆچوونی من ڕووداوەکانی یەک ساڵی ڕابردوو، چەند مانگی ڕابردوو، چەند حەوتووی ڕابردووی پێکەکە ئەتوانێ کاریگەری زۆر موسبەت و پۆزەتیڤ لەسەر هێزێکی وەک کۆمەڵە دانێ و خۆشی بتوانێ ئەمە بە نظری من ئیسفادەی لێ بکە بەوەی کە ئەم هێزە ڕاستە ئەوانە هاوسەنگی هێزی نەبووە و خەباتی چەکداری بە جۆرە لە جۆرەکان لە ژێر کاریگەری و هەژم و مەترسیەکانی حکوومەتی هەرێم و حکوومەت عێراقیە ڕاگرتووە. بەڵام ئەو هێزە بەو هەموو فشار و بەو هەموو مەشاکیل و بەو هەموو گرفتەی کە هەیبووە هێشتا خۆی ڕاگرتووە بە پرەنسیپتر ماوەتەوە. و ئەگەر هێزێکی ڕۆژهەڵاتی کوردستانیش گفتوگۆی لەگەڵ حکوومەتی ئێران کردو بە نهێنی ئەمە خراپیەکەیەوەیە بە ڕێی من لە حاڵدا کە گفتوگۆکەی ئەبێ مەسەن گفتوگانە بە ئاشکرا بێ و بە عەلەنی بێ خەڵک بیزانێ بارحاڵ ڕۆژهەڵاتی کوردستان هەژموونی پێکەکە لە ڕێگای پەژاکەوە کە هەیبووە بە جۆرە لە جۆرەکان کەمترە بێ پاشەکشاکە لە هەر حاڵەتێکدا تەسلیمی بۆچوونەکەی ئۆجالان بێ یانەوەی کە لەو لەژێر ئەو فەلسفەیەش بێتە دەرەوە هەژمونی کەمترە بێ و کاریگەری کەمترە بێ و خەڵک ئەمە بینێ کە ئەمە ڕاست بۆیە بە نظری من پرسی چەکدانان و پاشەکشەی پێکەکە لە پارچەکانی کوردستان ئەتوانێت کاریگەری پۆزەتیڤ دانێ و ئەتوانێ خوێندنەوەیەکیش بێ و دەرز وەرگرتنێکیش بێ و تێڕامانیش بێ بۆ هێزە سیاسیانێتر دراسەی ئەوە بکەن کەەوە بۆ ڕوویدا پاش پ ساڵ ئەوە بۆ ڕوویدا و بێ خەڵکی ڕۆژهڵاتی کوردستان و خەڵکی باشووری کوردستان و خەڵکی ڕۆژای کوردستانی لە سەرکردەکانیشان قبول نەکەن بە ئاسانی هەموو شتێک ئەو بڕیار بدە مثلەن ئەبێ ئەمە چارەنووسی خەڵکی پێوە بەسراوە بێ خەڵک دەور و نەخشی هەبێ قسەی تیا هەبێ ڕاو بۆچوونی هەبێ مەسەلەن پێکەکە لەم حەدەسانی لەم ڕووداوانی کە ڕوویداوە کەنەکە دەخالەتی کردو ئاگادار بۆ نەخێر کە بۆ هەموو پرسێک کەنەکە خەڵکی کۆ کردەوە چی بکەین چی نەکەین من لە زۆرترین دۆستەکانی خۆیان لە کەنەکە و لە دەروی کەنەکە بیستۆکەڵێ پرسیان بێ منەکرد بۆ ئەم بابەتە قسەکەشەوەیە ئەمە خودی سەرکردایەتی بەشێک لە سەرکردایەتی پێکەژێڵێ ئەڵێ ئێمە ئێمە ڕاستپادەیەکمان جێبەجێ کردو هیچی تر وتویانە چەک دانێن وتویانە ناوەکەتان هەڵوەشێن و توێنە کۆنگرە بکەن و ئەو ئەومان کردووە بەڵام بەڕێی من ئەتوانێ ئەم ڕووداوانە ئەتوانێ وانەیەکی باش بێ بۆ هێزە سیاسیەکانی تر کە ڕووداوە مەنتقی و جیانیەکان باش بخوێنەوە و لەگەڵ ئەو هەلومەرجە تازەیە خۆیان باشتر بگونجێنن. بۆ ڕۆژاوا پێتان وایە چ کاریگەریەکی لەسەر هەسەدە ببێ لەسەر خەڵکی ڕۆژاوا؟ ئەزانی باسم کرد وتم ئەوەندەی من بزانم ئێستا لە دانیشتنەکانی چەند مانگ لەوە پێش مەزلوم عەبدی وتی وتی ئێمە پەیوەندیەکمان بپکەوە نییە جا ئەو وەکو ئەگەر ڕەمزیش بێ و قسەیە بێگومان کاریگەری خۆی هەیە و لەژێر فشارەکانی ئەمریکا و فەڕەنسا و ئیتالیا و بەریتانیاش پێم وایە هەسەدە هاتۆتە دەرەوە لەژێر بەشێ لەم فەلسفەی ئاپۆیزمە و ئەم ڕووداوانەش کە دێتە پێشەوە ڕەنگە بیان خەنە بەردەمی ئەوەوە کە ئایا ئێوە ئەمەتان قبوڵە چەک دانێن یان ئەوەی کە ئێوە هێزێکی سیاسی و مەسەلەن جوگرافیایەکی جیاوازترن لەوە و سیاستی خۆتان بەڕێوە بن بە نظری من عقلانەوەیە کە ئەمەی دووەمیان دووەمیان هەڵبژێرن و لەگەڵەوەشە ئێستا ئەنەکەسەش لەوێ چۆتەوە تێکەڵی پرسە سیاسیەکە بووە لە ڕێگای دەخالەتی فەڕەنسا ئەوانەوە و ئەگەر هەسەدە بەم شکڵە بمێنێتەوە بێگومان ئەنەکەسەش ئەتوانێت کاریگەری زۆرتر دانێ کە بە نظری من ئەمەش دیوە خراپەکەیەتی چوە ئەنەکەسە بەڕاستی نەیتوانی نوێنەرایەتی شۆڕشی ڕۆژاوای کوردستان بکە ئەمە دیوە خراپەکەیەتی کە ئەگەر ئەگەر هەسەدە مامەڵەیەکی سیاسی ژیرانە و منطقی و ئەقلانە نەکا ڕەنگە ئەنەکەسە بەشێک لەو پرسە جێبەجێکە کە بە نظری من خراپەوە. پێتان وایە لە تورک لەو بەشانە کە تورکیە بە داگیرکاری بۆ سەر عەفرین و بەشانە کە دەستی بەسەرا گرتوو لێت کەماکان ئێستا حزوریە بڵێ بتوانێت ببێتە هۆی کشانەوەی ئەم هێزانە و دەست بەرداربوونی ئەو بەشە؟ نەخێر ناتوانێت لە هیچ کوێ ناکشێتەوە لەو بنکانەش کە لە بادینانی کوردستانی عێراق دروستی کردووە ناکشێتەوە و لە عەفرین و شوێنەکانی تریش ناکشێتەوە وەکو چۆن لە 74ەوە لە قوبرس نەکشاوەتەوە لەژێر ئەو هەموو فشارانەی یەکێتی ئەوروپا و ئەمریکا تورکیا هەر شوێنێکی داگیر کرد دەرناچێت لێی لە ڕووی تاریخیەوە لەبەر ئێستا لە لیبیا حزوری هەیە وەکوتم لە سۆماڵ حزوری هەیە لە ئازەربایجان حزوری هەیە و لە باشووری کوردستان حزوری هەیە و لە بەشێکی زۆری مەنتەقەکە حزوری هەیە و خەون بەو ئیمپراتۆرەتی عوسمانیەوە و گەڕانەوەی ئەو ئەو ناوچانە بۆ ژێر دەسەڵاتی خۆی بینێ یعنی خەونی فاشیانەی هەیە خەونی زلهێزێکی گەورەی منتیقەیی هەیە کە جارێش کە ئەوی کە ئەوەی کە ئیمپراتۆرەتی عوسمانی هەیبوو خەون بەوە بینێ خەو بە داگیرکردنی موسڵ و کەرکوکەوە بینێ خەون بە داگیرکردنی عەفرینەوە بینێ و لە داهاتوو بە نەزەری من ئەتوانێت فشاری زۆرتریش لەسەر هەرێمی کوردستان دابنێ بڵێ ئەگەر مەسەلەن ئەوەتان وەکو کارتێک بینیوە بەکارتان هێناوە هاوکاریتان کردوون هاوسۆزیتان بۆ نەماوە یا بۆ جۆرە نەماوە بۆیە بە نظری من لەمەودوا ئەگەر ئەم ئەم بابەتە بەخواستی تورکیا باش بچێتە پێش ئەتوانێت تورکیا دڕندەتر و هارتر و و فشاری زۆرتریش لەسەر پرسی کوردانێ. زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێزتان کاک ئەنوەر بەرنامەی کاتی بەرنامەکەمان ڕوو بە کۆتاییە جارێکی تر سپاس بۆ ئامادەبوونتان و هەربژی زۆر سپاس کە قبوڵی زەحمەتت کرد و لە بەرنامەی ئەمڕۆماندا زۆر سپاس بۆ ئێوە کاتێکی خۆش. زۆر سپاس. زۆر سپاس بۆ ئێوەی بینەری خۆشەویستیش کە تا بە کۆتایی لەگەڵماندا بوون، بۆ هیوای کە ناوەڕۆکی بەرنامەکە جێی سەرنجی ئێوەی ئازیز بووبێت و بتوانن کەڵکی پێویستی لێ وەربگرن.